بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. خوای گەورە لوتفمان لەگەڵا کات. مقدمەکە بە سەریعی ئەمجارە باسەکەین کە بزانین چۆن و چی باس ئەکا ڕاغبی ئەسفەهانی لە مقدمەکەیە. ئەفەرمێ أعبد الله بە عەبدایەتی و بە حەمد دەست پێ دەکا، وأذكره وأشكره. شێوازێکی زۆر جوانە لە دەستپێکردن لای هەمووان کە هەر کارێ بە بسم الله و الحمد لله و صلاة و سلام دەست پێ نەکا کارێکی بێبەرەکەتە. کۆمەڵە فەرمایش لەو بارەوە هاتووە. ئەفەرمێ أعبد الله وأحمده وأذكره وأشكره. لەبرێ بڵێ الحمد لله رب العالمين یا إن الحمد لله، یەکەمین جار عەبدایەتی خۆی دەرەخا، خوای عەبدایەتی تۆ ئەکەم ئینجا سوپاس ئەکەم، ذکرت ئەکەم ئینجا شکرت ئەکەم، ئینجا دوای ئەوە فەرمی الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. سەرەتا دەست پێ ئەکا بەچی؟ بە حەمدی پەروەردگار، پەروەردگاری جیهان، و عاقبەت باس ئەکا تەنها بۆ کێ؟ بۆ خەڵکی متەقی و ئەو کەسانەیەکەوە دیندارن و تەقوایان هەیە، پارێزکارن. ئینجا سەلات و سەلام بۆ سەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەنێرێ کە ئەفەرمێ مؤمل الخلق. ئەو کەلیمە زۆر جوانە، وشەی مؤمل یعنی جێگە ئەمەلی خەڵق، کە ئەڵێ الخلق تەنها بەسی لە ئینسان نییە، ئینسان، جنۆکە، هەرچی مەخلوقاتی خوایە هەمووی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مؤملیان. اینجا دوایی دەسەکا بە دوعاکردن أسأل الله أن يجعل لنا من أنواره نورا يرينا الخير والشر بصورتيهما. فەرمێ داوا ئەکەم لە ذاتی پاکی پەروەردگار کە نورێکی وامان بداتێ خێر و شەڕ بە سوڕەتی خۆیان ببینین، کە ئەنەما چۆن دوو نەفەر ئەبینی ئاوا خێر و شەڕ بۆ جیا بێتەوە. اینجا حەق و باتل حەقیقەتەکان بزانین بۆمان دەرکەوێ، هەتا بێ ئەو کەسانە بین کە نور لە بەردەممانە لە ڕۆژی قیامەتە ئەڕوا. دوای ئەمانە ئەم مقدمەیە دێت باسی چیمان بۆ ئەکا؟ باسی دوو کتێبی خۆی ئەکا، کتێبێک کە پێشتر نووسیوێتی، کتێبێ لەوە دوا نووسیوێتی. کولی جولی مقدمەکە ئەمەیە. ئەوەی لەوە دوا تا ئێستا نازانرێ ئایا فریا کەوتووە بینووسی ڕاغبی ئەسفەهانی یان نا، چونکە نوسخەی نەماوە، تەنها ناوی کتێبەکە تەواجودی هەیە. کتێبی یەکەمیان کە ئەفەرمێ الرسالة المنبهة على فوائد القرآن، کە دیارە ڕسالەیەکی نووسیوە کە المنبهة تنبیهی خەڵک ئەکا لەسەر قورئان، فائیدەکانی قورئان کامەیە، نەک مەعنای قورئان. فائیدەی قورئان لەگەڵ مەعنای قورئانە جیاوازی زۆر زۆرە. فائیدە زائیدی مەعنایە. بە نمونە مەسەلەن نمونەیەک کە لە فەوائیدی قورئان کە ئینسان ئیسفادەی لێ ئەکا، شنقیطی باسی ئەکات. بۆ نمونە ئەڵێ تۆ لە هەموو نوێژەکە ئەڵێی صراط الذین ئەنعەمت عەلەیهم، ئەڵێ وشەی ئەنعەمتە کە دیراسە ئەکەی، ئەڵێ تۆ لە هەموو نوێژەکە ئەهلی سوننەت کەئەنەما جۆرێک لە جۆر اعتراف بەچی؟ بە ئەبوبەکری صدیق، بە ئیمام عومەر، ها بە ئیمام عوثمان، بە ئیمام عەلی. ئەڵێ جۆرێک ئەمە لە ناختا ئەخوێنرێتەوە. ئەڵێ چۆن؟ طبعا من خوا لە ئاەتەکە نییە، بەڵام فائیدەیەکە لە ئاەتەکە وەریەگرێ. فەرمێ خوای گەورە کاتێک کە باسەکە من الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء، یەکسەر ئەڵێ لەویا باسی چی ئەکا؟ صدیقین ئەکا لە وشەی ئەنعەمتە عەلەیهم. ئەڵێ فائیدەیەک لەمە وەرئەگیرێ کە ئەنەما موسڵمانان ڕۆژانە خوایە بمانخە لەسەر ئەو ڕێبازەی کەوا خەڵکێکی لەسەر بوو کە تۆ نیعمەتێ بەسەرا باراندبوون. ئەمە فەوائیدە. بۆیە ئەم ڕسالە کە ئەمە ئەنووسێ الرسالة المنبهة على فوائد القرآن، هەندێکی لێرە لەم مقدمە لێ نەقڵەکە، چونکە بەلای خۆیەوە ڕاغب وەکو مقدمەیەک وایە بۆ چوونە ناو دراساتی قورئان. ئەمەش مقدمەی دووەمە لای ئەو، سێهەمیشیان بریتیە لەو کتێبەی کەوە نەیتوانیوە بینووسێ یا نووسراوە و فەوتاوە. ئەفەرمێ لەو کتێبە چیم وتووە؟ وتومە پێغەمبەرایەتی پێغەمبەری خۆمان عەلەیهی سەلات وەسەلام خاتیمە، کۆتا پێهێنەرە، هەموو دینەکانی تری بە ڕوویەکە نەسخ کردوێتەوە، نەیهێشت و بە ڕوویەکە تەواوی کردوون. چونکە کە دیراسەی قورئان ئەکەی ئەفەرمێ مەسەلەن اليوم أكملت لكم دينكم، دینەکەم بۆ تەواو کردوون، کەوابوو درێژکراوەیە ئەم دینە. باشە إنما بعثت لأتمم مكارم الأخلاق، بۆی تەواوی کەم مەکاریمی ئەخلاق. لایەکی تریش ناسخە، شەریعەتەکان نەسخە کاتەوە، لایەکی تر مکەممەلە، باشە تەواوکەرە، متەممەمە، با بڵێن تەواوکراو و کۆتا پێهێنەری پەیامەکانی ترە.. ئینجا دێت ئەفەرموو موعجیزەی ئەم قورئانە لەگەڵ ئەوە زۆر قلة الحجم، حەجمەکەی بچووکە، مەعانی زۆر گەورە لەخۆ ئەگرێ. عەقڵی بەشەری، دڵی بەشەری ناتوانێ مەعناکان کۆکاتەوە ئەوەندە گەورەیە. مرواریەکان ئەوەندە زۆرە ئینسانیەت بۆی کۆنابێتەوە. ئینجا هەرچی ئالاتی دونیاوی بێنە بەس بۆ ئەوەی مەعانی قورئان هەمووی دەربێنێ ناتوانێ. تەبعەن ئەمە قسەی کەسێکە کە بەحر لە لوغە، بەحر لە تەفسیر و مەعانی قورئانە. ئینجا ئەفەرموێ، تەنبیهێک لەم ئایەتەوە وەرئەگرین، ولو ان ما فی الارض من شجرة اقلام والبحر یمده من بعده سبعة ابحر ما نفدت کلمات اللە، ئەگەر بێتو هەرچی دار لەسەر ئەم زەویە هەیە هەروەی بکەیتە قەڵەم، حەوت بەحر بەردەوام مرەکەبیان بێت، ئیمدادی مرەکەب کەلیماتی خۆیان پێ تەواو ناکرێ، کەوابوو ئەمە دەڵالەتێکە لەسەر ئەوەی مەعانی قورئان تەواو نابێ، کۆتای نایە، بنی نایە. ان اللە عزیز حکیم. ئینجا ئەفەرمێ کتێبێکی ترم نووسیوە الذریعە الی مکارم الشریعە، ئەڵێ ئیشارەتێکم لەو کتێبەشا کردووە کەئەنەما مەکاریمەکانی شەریعە، ذریعە مەعنای ئەوەی چواردەورێک دروست کەی، چواردەورێک کەئەنەما چواردەورێک پەرژینێکی جوان ئاوا دروست کراوە بۆچی؟ بۆ پاراستنی مەکاریمەکانی شەریعەت. ئەفەرمێ لەوێش وتومە هەرچ کەس سەیری قورئان کە ئیلا نوری دەستگیر ئەبێ و نەفعی دەستگیر ئەبێ، بەڵام نورەکانی ناو قورئان زۆر کات تەنها بەسائیری جەلییە یانی ئەو چاوانەی کە زۆر ڕۆشنن ئەیبینن، ئەوانەی کەوا زۆر ئەتوانن دەستێکی زۆر پاکن ئەتوانن چی بکەن ثەمەڕە و بەروبوومەکانی لێکەنەوە، ئەگەر نا نفوسێک کە زۆر نەقی و پاک بێ ئینجا ئەتوانێ. تەبعەن چەند شتێک لێرە، یەک چاوانێکی زۆر ڕۆشن لە ڕووی علومەوە، دوو دەستانێکی زۆر زەکی و پاک، سێ کۆمەڵێ نەفسی زۆر زۆر پاک و خاوێن ئەتوانێ ئیسفادە لە نوری قورئان بکا، ئەتوانێ سوود لە قورئان وەرگرێ، ئەتوانێ لە ئایندەیا لە خزمەتی قورئانا دەرگاکانی بۆ بکرێتەوە. ئەلێرە ئەیەوێ شتێکمان پێ بڵێ. ئەوێ پێمان بڵێ بڵێ دەستتان پاک کەنەوە، چاوتان تیژ کەنەوە، ها نەفسەکانتان چاک چاک پاک کەنەوە بۆ ئەوەی بە تەواوی قورئان وەرگرێ. چونکە ئەمانە هەمووی ئەم حروف و ئەم کەلیماتانەی کە ئێمە لە خزمەتیان ئەبین مەعانی قورئانە. هەر چۆن ئەگەر بێت و تۆ گەنمێک فڕێ ئەدەمە سەر ئەو کاشیە بزان لە خۆوە سەوز ئەبێ؟ نا، ئەبێ توربەیەکی تاهیر و پاک هەبێ بۆ تەلەقی ئەو قورئانە بکا. بۆیە ئینسان ئەگەر بتوانێ چەند زیاتر نەفسی پاک کاتەوە، حەتا لە خوێندنی قورئانا کە قورئان ئەخوێنی پێش ئەوە محاوەلە بکە جەوێکی هادیء بۆ خۆت دروست کە، نەفست پاک کەرەوە بە تەواوی، ها خۆت هێواش کەرەوە ئینجا بسم اللە خێر کە، ئینجا بزانە چۆن ئەنواری خوای گەورە بەسەر دڵ و دەروونتا دائەبارێ. بۆیە گرنگە ئەم سێ شتە، دەستی پاک، چاوی پاک، نەفسی پاک باش ئەمە قورئان وەرگرە ئە انه لقرآن کریم فی کتاب مکنون لا یمسه الا المطهرون حتی مەلائیکەی زۆر دەست پاک دەستی بۆ ئەبەن وەکو هەندێک موفەسیرین ڕەزا و ڕەحمەتی خۆیان لێ ئەفەرموون. بەڵام ئەم لێرە ئیسفادەی چی لێ کردووە کەوا ئەیادی زەکیە ئەتوان دەست بەرن بۆ قورئان و سوود وەرگرن لە قورئان لە مەعانی قورئان. هەڵگۆزن. زۆر فیکر هەبوون لە لە درێژایی مێژووە دەستیان بردووە بۆ قورئان، مەعانی قورئانیشیان دەرهێناوە، بەڵام چونکە ئەیادی زەکی نەبوون نەماونەتەوە. سوودێکیان نەگەیاندووە بە خزمەتی قورئان. ئینجا ئەو کەسانەی کە گوێی لێ ئەگرن خوای گەورە وەسفیان ئەکا، قل هو للذین آمنوا هدی وشفاء والذین لا یؤمنون فی آذانهم وقر وهو علیهم عمی. بۆ کێ کێ ئیسفادەی لێ ئەکا باشە هەموو کەس قل هو للذین آمنوا هدى وشفاء بۆ کەسانێک کە ئیماندارن ها ئەبێتە هیدایەت بۆیان ئەبێتە شیفا بۆیان ئیتر شیفا لە گومڕایی شیفای حەقیقەت لە نەخۆشی ئەنواع جۆری شیفا کەلیمەی شیفا زۆر گەورەیە هەندێک لە موفەسیرین قاسر لەم مەسەلە تەفسیریان کردو تەنها وتویانە شیفایان بە هودا لێکداوەتەوە. ئەخ خوای گەورە هەردووکیانی وتووە، وتویەتی هدی و شفا. تەنها نەوتووە هودا، وتویانە شیفا بریتیە لەوەی ئینسان لە زەیغ و باتیلەوە شیفای زەیغەکان و ضەلالەتی ناخی بدرێ و بەرەو ڕۆشنایی بێ، هەڵەیە. خوای گەورە بە هیدایەتەکە ئەوەی تەواو کردووە. ئەمەی کە ئەفەرمێ هدی و شفا، شیفا مەبەستی تری هەیە. شیفای مەعنەوی ئینسان، شیفای ظاهیری ئینسان. ئەکرێ ئینسان لە قورئانەوە ئیسفادەی لێ بکا بە تایبەتی ئیماندار. خۆ کافریش سوود لە قورئان وەرەگرێ لە شیفای قورئان، بەڵام لێرە تەرکیزەکە لەسەر چییە؟ کولی مەعانی شیفا لە چیایە؟ لە قورئانە. داستانی ئەوە هەمووتان بیستوتان ئەوەی ئەو لە سەحیح موسلیمە ئەفەرمێ ئەسحابەکان هەموویان ئەچنە شوێنێک داوای ئەوە کەن ئیستیزافیان پێ ئیستیزافیان ناکەن. باشە دوایی وەلحاڵ لەو شوێنە لە سوچێکی ئەو شوێنە ئەو مەنتیقەیە لا ئەدەن، گەورەی ئەو مەنتیقەیە شتێک پێوەی ئەدەن ئەڵێن ئەوە لە دیغە. ئێ هاواریان لێ هەڵسا لا بزانن ئەوانە شتێکیان نییە بیخوێنن، ڕوقەیەیان نییە. تەبعەن ڕوقەیە لە زەمانی جاهیلیەتیشا هەبوو، دوعا خوێندن، سحر کردن، ئیتر هەرچی چونکە ڕوقەیە ئێستا ڕاستە بۆ ڕوقەی شەرعی ئێمە بەکاری ئێنین، بەڵام لە حەقیقەتا هەموو جۆرەکان ئەگرێتەوە، لە کۆنی جاهیلیەتی عەرەبا هەبوو. ئێ ئەڵێ یەکێک لە هاوەڵان هات سوڕەتی فاتیحەی بەسەرا خوێن ئێشەکەی سر. بە هەندێ ڕیوایەت 23 یا 27 مەڕ پێیان درا. هاتنەوە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەستیان لێ نەدا. یا رسول اللە شتێکی ئاوامان کردووە. فەرمووی تەوزیعی کەن بەسەر ئەهلی مەدینە واضربوا لی بسهم منها، بەشێکیش پشکێکیش بۆ من بێنن. بەڵام چۆن زانیتان فاتیحە ئەو نهێنیە گەورەی تیایە کەوا شیفایە؟ شیفا بۆ ظاهر. ابن حجر عسقلانی لە فتح الباریە قسەیەکی زۆر جوانی هێناوە، ئەفەرمێ ئەم کەسەی کە ئیستیزافەی ئەمایە نەکرد کافر بوو. بۆ؟ بە دەلیلی چی؟ ئەگەر موسڵمان بوایە واجب بوو لەسەری ئەبوایە ئەوانە هەر هەمووی نانی بدانایەتی و بەخێوی بکردنایە شەوەکە و ئیستیزا، چونکە واجبە ئەگەر موسڵمانێک شوێنی نەبوو هاتە ماڵی تۆ واجبە لەسەر ئیستیزافێکی واجب، نەک بڵێ سوننەتە و واجبە لەسەرێ. کۆمەڵە موسڵمان لەوێ هاتوون ئەبێ ئەڵێ مادام ئیستیزافەی نەکردوون ئەمە دەلیل لەسەر ئەوەی کە کافرە. کەوابوو قورئان ئەکرێ شیفا بێ بۆچی؟ بۆ موسڵمان بۆ کافر. ئەی ئەم ئایەتە چۆن ئەفەرمێ قل هو للذین آمنوا هدی وشفاء والذین لا یؤمنون فی آذانهم وقر وهو علیهم عمی. باشە ئەفەرمێ شیفایەک هەیە کە کولی مەعانی شیفای تیایە، ئەوە تەنها بۆ ئیماندار دەزانێت. کافر لەوە ئەچێ شیفای ظاهری بدرێ، بەڵام شیفای باتنی بە قورئان نادرێ. وهو علیهم عمی، بەڵکو بە عەکسەوە هەندێ جار قورئان بۆ کەسانێک ئەبێتە مایەی سەرگەردانی، یعنی وا یەت قورئانیش ئەخوێنێتەوە، باشە گوێشی لێ ئەگرێ، بەڵام والذین لا یؤمنون فی آذانهم وقر کأنما قرقشمی تیایە، باشە هیچ نابیسێ، باشە یان ئەبیسێ و تێکی ئەدا. وهو علیهم عمی، جا طبعا وقر لە ئاذانا مامۆستا کەریم مودەڕیس ئەوە لێکی داوەتەوە، دەف دەف ئەگەر شێ بێنێتەوە، دەف کە شێ بێنێتەوە طبعا کە لێ ئەدێ ئەو هینەی نایە ئەو دەنگە، ئەزانی پڕپەیەکەکە نە ئەوەیە دەف بێ ڕێک و پێک دەنگێکی جوانی لێ بێ، نە ئەوەشە دەنگ نەبێ، هاژەیەکە. باشە ئەو کەسەی کە یانی گوێ لە قورئانەکە ئەگرێ ئەشی بیسێ بەس کە ئەنەما پەردەی گوێی شێی هێناوە، باشە دەفەکەی باش لێ نادا. باشە وهو علیهم عمی. ئینجا ئەفەرمێ ئەفەرمێ باسی ئەوەشم کردووە کە مەلائیکەت ناچێتە ماڵێکەوە کە سوڕەتی تیابێ لەگەڵ کەللە. مامۆستا کەریم مودەڕیس لە شعرێکا ئەفەرمێ ڕامەگرە لە ماڵ نە سەگ نە سوڕەت مەگەر سەگی پاس لە بۆ زەڕوورەت. دوو شت لە ماڵەوە ڕامەگرە سەگ و سوڕەت، بەڵام سەگی پاس بۆ زەڕوورەت قەیناکە، هەنێ جار ڕەسمی پاسیش هەیە جەماعەت. زەمەنانێک ئەبێ کاکە ڕەسم وای لێ ئەبێ ئیلا هەڵی واسی. باشە زۆر کات زەمانی سەدام وا بوو ئیلا ڕەسم هەڵواسێ، ئەوە سەگی پاسە بۆ زەڕوورەت قەیناکە. دروست. ئەفەرمێ چی چۆن ماڵێک مەلائیکەتی ڕەحمەت نە کولی مەلائیکە ئەگاتان لێبێ مەلائیکەتی ڕەحمەت ناچێتە ئەو ماڵێ سەگ و سوڕەتی تیابێ ئەگەر نە کولی مەلائیکە ئەڕۆن. مەلائیکە زۆر زۆرە بە دەوری ئینسانەوە له معقبات من بین یدیه ومن خلفه یحفظونه من امر الله. مەلائیکە لە پێشی تۆ و لە دوای تۆ بەردەوام هەیە پارێزگاری لە ئینسان ئەکەن. وەختی خۆی ئەگەر مناڵێ بکەوتایە هیچی لێ نەهاتە یان و فریشتەی لەگەڵایە. بڕواکەم پیاویش فریشتەی لەگەڵایە بەس مناڵ وا مەشهورە. ئەگەر نا زۆر کات ئەبینی مەسەلەن ها خەریکە تووشی حادیسەیەک ئەبی ئەوەستیتەوە. باشە له معقبات من بین یدیه لە بەردەمتا هەیە ومن خلفه لە پشتەوە یحفظونه من امر اللە ئەو بەڵا موسیبەتانە کە ڕووی تێ ئەکەن ڕای ئەگرن. باش ئەفەرمێ چۆن ماڵێک ئاوا سوڕەت و سەگی تیاوێ مەلائیکەتی ڕەحمەت ڕووی تێناگە تێناکا بە هەمان شێواز ئەگەر هاتوو دڵێک کیبری تیا بوو لەگەڵ حرص ئەم دوو شتە کیبر لەگەڵ حرص نوری قورئان تێناچێ ڕەحمەتی قورئانی بەر ناکەوێ. طبعا کیبر نازانی چۆن تەعریفی کەی. ئەگەر بڵێم خۆ بە زل زانی ئەم کەسە خۆی بە زل ئەزانێ جاری وایە کەسەکە خۆی بە زل نازانێ بۆ واقعا کەسێک ئەبینم هەر خۆی گەورەیە باشە هەر خۆی گەورەیە ئەو مەقامەی هەیە باشە ئەو کەسە چۆن کیبر بکە باشە ئەگەر بڵێن یعنی استصغار الناس ئەوەیان جوانترە خەڵک بە کەم سەیرکردن نەک خۆ بە گەورە زانین خەڵک بە کەم سەیرکردن بە چاوی نزم سەیرکردن ڕاستە ئەوە ئەوەشی تایە کە کابرا خۆی بە شت بزانێ ئەوە کیبر ئیتر ئەو کاتە هەموو کەسێ لە مستەوای خۆیە باشە کۆمەڵێکی مەسەن لە خوارتری خۆی ئیستزغاری شەئنی کردن بە بچووک سەیری کردن ئەوان کیبر بەو شێوازە. حیڕس کامەیە؟ حیڕس هەڵپەی ناخە، هەڵپەیەکە لە ناخی ئینسان، سووربوونە، باشە نەک لە کاری خەیرە، حیڕس بۆ کاری خەیر بەکار نایە، تێبینی ئەوە بکەن، الحریص خائب خاسر، ئەو کەسەی کەوا هەڵپە ئەکات سەری لە نائومێدی و بێهیواییەوە دەرئەچێ. باشە ئەم کەسەی کە حەریصە دائیما نەک لە کاری خەیرە، باشە باشە زۆر حەریس کاروباری دنیای زۆر حەریسە تیایە باش زائدی کاروباری دنیاشی هەر کارێک کە سەیر ئەەکەی ئەیەوێت جێبەجێ بکات زۆر بە توندی دەستی پێوەگرێ پەلاماری ئەدا حەریس هەتا لە کاروباری دنیای ئەو کەسانەی کە حەریسن زۆر کات نورسی قسەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ حەریس و ناحەریستان پێ بناسێنم ئەڵێ سەیری ڕێوی ماسی بکەن ئەڵێ ڕێوی تێ سەرکەن چەند حەریس فێڵ فرت و فێڵ باشە هەزار تەڵەکە بۆ شتێکی دەستکەوێت لات و لەڕ و داماو ئەڵێ سەیری ماسی کەن داماو داماو گێژ گێژ بەنا ئاوا ئەڕوا ڕزقی خۆی ئەخۆ قەڵەو خرپن باشە ئەڵێ ئەو هیچ حرسی نییە ئەو حرسی زۆرە ئەڵێ حرس بۆ دنیا ڕێک ئاوایە ئا کەسێک ئەبینی لە بازاڕا ئەوەنە مانووە ڕائەکا یەت ئەڕوا باشە مۆبایلە بە گوێیەتی سادێ بە دەستێتی پسکیتە لە بەری پەنجەیەک یعنی نازانی چی بکە ڕائەکا نوێژی ئەفەوتێنێ تاقەتی هەمووی ئەوەندە حەریسە هیچیشی بکە هیچ نابێ هیچی بەدەستەوە نییە کەسێکی تر ئەبینی زۆر متەزین لە بازاڕا سادە کاروباری خۆی ئەبا بەڕێوە سەیرەکەی زۆر وەر ئاسان خوای گەورە لوتفی لەگەڵ ئەکا و ڕزقیشی ئەدا یەکیان ماسی ئاسایە خرپنە یەکیان هیچ باش ئەوە بە فێڵ نییە ڕزق ئینجا ئەفەرمێ ئاگات لێ بێ الخبیثات للخبیثین واللە ئەو کەسەی خەبیث بێ بەهۆی قورئانەوە هیدایەت وەرناگرێ تووشی گومڕایی ئەبێ بەڵام دڵنیابن لەوە الطیبات للطیبین وەڵاهی ئەو کەسەی طیب بێ چۆن قورئان بخوێنێ مستەواکەی چەنێ بێ خوای گەورە لوتفی پێ ئەدا و ئەنواری پێ ئەدا. ئینجا ئەفەرمێ ئەمەش هەمووی بە پێی دەرەجاتی مەعریفە، کەسێکە چەند لە خوا ناستر بێ، چەند زیاتر مەعریفەی بە خوای گەورە زیاتر بێ، ئەوەندە زیاتر خوای گەورە دەر و خەیری لێ ئەکاتەوە. داوا ئەکا و دوعا ئەکا کە خوای گەورە هەموومان بگێڕێ لەو کەسانەی کەوا ئەمانگەیەنێتە مەنزیلەتێکی گەورەی وا کە لە ئەنواری قورئان تێبگەن. ئینجا ئەفەرمێ یەکەمین شتێک کە پێویستە ئینسانێک کە ئەچێتە خزمەت علومی قورئان کە مەشغوڵ بێ پێوە علومی لەفظیە، زمانیە. لە ناو علومی لەفزیشا، علومی لەفزی زۆرە، نەحوە، سەرفە، باشە هەمووی علمی ئیشتیقاقە مەسەلەن، هەموو ئەوانە کاتە و حەتا بەلاغە مەسەلەن، هەمووی ئەوان لە علومی لەفزیاتا کۆ ئەبێتەوە. باشە یەکێک لەوانە تحقیق الالفاظ المفردە، دەقیق بزانی ئەو مفردانە تاک تاک مەعنایان چییە، بۆ چ مەبەستێ بەکار هاتووە. باشە ئینجا هەموو مفرداتەکانت کە کۆ کردەوە هاوکاری یەکەمە بۆ ئەوەی بتوانی مەعانی تێبگەی. باشە چونکە جوملەکان پێکەوە تێناگەی تا تاک تاک وشەکان تێنەگەیشتبی. وليس ذلك نافعا في علم القرآن فقط کورە ئاگات لێبێ ئەم لوغەتەی کە ئێستا ئێمە باسی ئەکەین و ئەوانە ئەچینە خزمەتی مفرداتەکان بەس بۆ قورئان نییە هەموو علوم لە علومی شەرع هەمووی پێویستی بە زمانی عەرەبی هەیە ئێستا تۆ بڕۆ مەسەلەن بڵێ ئوسولی کێ یەکەمین شت ئەبێ لوغەوی بێ ئەگەر نابێتە ئوسولی فەقیه کێ ئەبێ لوغەوی بێ چونکە لە فیقە تێناگا بڵێ شارحی حەدیث کێ ئەبێ ئیلا لە لوغە بزانێ گەنا لە شەرحی حەدیث تێناگا باشە. هەرچی بکەی تۆ ئیشێ بە لوغە ئەبێ. ئینجا شتێکی زۆر جوان باسەکە ئەفەرمێ ئەلفاظی قورئان لوبی کەلامی عەرەب، باشە ناواخنیەتی، باشە توێژەکەیەتی، کۆکراوەکەی هەموویەتی، باشە ئەوەی تر هەر هەمووی ئەگەڕێتەوە فروع، ئەگەڕێتەوە بۆ سەر لوغەتی قورئان. عەرەبی ممکنە نەمێنێ و زۆر وشەی عەرەبیش هەیە مردووە. مثلا لە صرفا مثلا ئەڵێ وأمات ماضية يدع ويذر، باشە لە علمی صرفا ئەڵێ دوو وشەیان يدع يذر ماضیان نییە لە عەرەبیە، بۆ نییانە؟ أمات، باشە عەرەب مرانویەتی وەختی خۆی ئیتر بەکاری نەهێناوە مردووە. هەموو زمانی عەرەبی ممکنە بمرێ، بەڵام قورئان بە زیندوویی ئەمێنێتەوە ئیلا لە ئاخری زەمانە نەبێت کە پێی فەرمایشتەکانی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم کە خەڵکی گەن لە لا اله الا الله تێناگەن، بۆ؟ چونکە زمانی عەرەبی نامێنێ. ئەبەم شێوازە زمانی عەرەبی نامێنێ، حتی تێگەیشتن لە قورئان نامێنێ لە ئەخیرە. بەڵام هەتا ئەو لەحەزاتەی کە خوای گەورە ئیتر بڕیار ئەدا و کۆتای ژیانە تەواو ئەبێ ئینسانیەت مەعانی قورئانیش نامێنێ، هەتا ئەخیر لەحزەی ئینسانیەت مەعانی قورئان هەر ئەمێنێ. وە چییە؟ نوبزەیەکی موختەسەرە، ئەگەر گرنگیمان پێدا ان شاء اللە ئومێد هەیە خوای گەورە بیکاتە مایەی ئەوەی کە وردە وردە فێری زمانی عەرەبی بە کامیلی ببین. ئینجا ئەفەرمێ چۆن بینایەک دروست ئەکەی خشتەکانی یەکەم جار دائەنێی، بە هەمان شێواز ئەم خشتانە کە ئێستە ئێمە وردە وردە ئەچینە خزمەتیان، ئەم خشتانە بریتین لە دانانی دیوارێک لە کۆتاییا. جاری پێشوو عەرزم کردن ان الجبال من الحصی، کێوە بەرزەکان لە وردە بەرد دروست ئەبن، ئەمە سەرەتای وردە بەردەکانە. ئینجا ئەڵێ ئیستیخارەم کردووە لە بەردەم رب العالمینا بۆ ئەم کتێبە بزانم چی بکەم، ئەم کتێبەم تەرتیبەکەیم بە حروفی هیجائی دەست پێ کردووە، ئەلفم داناوە ئینجا بائم بە دوایە داناوە، بەو تەرتیبە ڕۆشتووم. جا تەبعەن دوو جۆر حروفمان هەیە، حروفی ئەبجەدیمان هەیە و هیجائیمان هەیە. ئەبجەدی ئەبجەد هەوەزە، هیجائیش ئەم شێوازەی ئێستەیە کە ئێستامانە ئەلف با تا ثا. مەسەلەن ئەڵێ بەم شێوازەی هیجائی ڕۆشتووم، ئینجا هاتووم دائیمە حەرفە ئەسڵییەکانم دەرهێناوە. ئێستا تۆ بەسەر بە دوای وشەیەکا بگەڕێ ئەبێ بە پێی زانستی سەرف ئەسڵەکەی بدۆزیتەوە، ئینجا لەم کتێبە ئەیدۆزیتەوە. لە هەموو مەعاجمیشا ئاوهایە، ئیلا کۆمەڵە مەعاجم نەبن لەم ئەخیرانەوە کە دروست بوون کە هیمەتی خەڵک کەم بووە مەعاجمانەش دروست بوون. ئەبێ چی بکەی؟ ئەبێ بچی ئەسڵەکەی بدۆزیتەوە. مەسەلەن کە تۆ بۆ ئیستەخرەجە ئەگەڕێی ئەبێ بچی لە خەڕەجە خێ ڕێ جێ بیدۆزیتەوە. ئەگەر بچی لە ئێ سێ تێ بگەڕێ هیچ نایدۆزیتەوە، چونکە ئەو حروفی زائیدەن. حروفە ئەسڵیەکان بە تەفسیل ئەگەر خوای گەورە لوتفی کرد کاتێک یان دوای ئەم کتێبەمان توانیمان شتێ لە سەرف دیراسە کەین، ئەو کاتە دیراسەیەکی وردی ئەوە بکەین چۆن حەرفە ئەسڵیەکان جێ ئەکەیتەوە لە حەرفە زائیدەکە. ئینجا ئەفەرمێ هاتووم ئەبەم کتێبەم زۆر شتی قورسم لە کۆڵ ئێوە کردوتەوە، ئەگەر بێن ئێوە خزمەتی ئەم کتێبە بکەن لە خزمەتیا بوەستن زۆر شتان دەستگیر ئەبێ. خوای گەورە هاوکاری هەموومان بکات. ئینجا دوای ئەم کتێبە ئەڵێ کتێبێکی تر ان شاء اللە ئەگەر ونسأ فی الاجل، ئەگەر خوای گەورە زیادی کرد لە عومرم و ئەجەلم نەهات کتابێکی تر ئەنووسم بە الالفاظ المترادفە فی المعنی الواحد، چەند وشەیەک باشە کە هەرهەموویان یەک مەعنا ئەدەن بەڵام مترادفن، باشە ئینجا وما بینهما من الفروق الغامضە، طبعا هەموو مترادفەکان هەر یەکەیان جیاوازە لەوی تریان. ئێستا بۆ نموونە ئێمە ئەڵێن ضرخام، باشە یعنی چی ضرخام؟ باش شێر، ئەسەدیش یعنی شێر. ئەم دوو کەلیمە مترادفن بۆ یەک شت بەڵام یەک مەعنایان نییە، هەر یەکەیان لە لایەکەوە سەیری شێرەکە. باشە هەرچی وشەیە مەسە ئەتا و جاء هەردووکیان بە معنای هاتنە، ئەتا فلان جاء فلان، بەڵام نە هەر یەکەیان دەقائیقی مەعنای هەیە. جا ئەڵێ کتێبێ ئەنووسم لەو پێناوە ئەفەرمێ ئەم ئایەتانەی خوای گەورە ئەفەرمێ ان فی ذلک لآیات لقوم یؤمنون لقوم یتفکرون لقوم یتفقهون لقوم یفقهون یعلمون لأولی الابصار لذی حجر لأولی النهی. ئەڵێ هیچ دانەیەکیان مەبەستی ئەوی تریان نییە. ڕاستە ئەم کەلیماتانە هەمووی بۆ ئەوەیە ئەم قورئان ناردووە بۆ ئینسانی زیندوو، بەڵام نە هەر یەکەیان مەعنا و مەبەستێکی هەیە. ئەڵێ کاتێ خوای گەورە جارێ قەلب بەکارێنێ، جارێ فوئاد بەکارێنێ، جارێ سەدر بەکارێنێ، هیچ جارێک مەبەستەکەی تری نییە. هەموو کەلیمەیەکی قورئان، حەرفێکی قورئان بێ مانا و مەبەست نییە. ئەگەر خوای گەورە تەوفیقی دان ئەو کتێبە ئەنووسین، ئەڵێ ئینجا ئەو کاتە تێئەگەی لەوەی ئەگەر کەسێ وتی الحمدللە بە مەعنای الشکر للە. یا وتی لا ریب فیه لا شک فیه، باشە ئەمە تەفسیری قورئانی نەکردوە با خۆشی وابزانێ تەفسیری قورئانی کردوە، چونکە حەمد و شوکر زۆر جیاوازە لە بەین یەکترا و هەروەها ڕەیب و شەک زۆر جیاوازن ئەگەرچی موتەڕادیفی یەکترن بەڵام کولی مەعنای یەکتر نادەن تەنها بۆ چاو ڕۆشن کردنەوەی زیاترە ئەگەرنا هیچ کەلیمەیەک تەواو ئەو مەعنایەی ئەگەر موتەڕادیف دانێی تەواو ئەو مەعنایەی قورئان نادا خوای گەورە تەوفیق کە زۆر گەورەیە بکاتە پێشەوای ئێمە، عولەما فەرموویانە قلیل من التوفیق خیر من کثیر من العلم، ئەگەر خوا کەمێ تەوفیق با زۆر باشتر لەوەی زۆرێک عیلم با. ان شاء اللە خوای گەورە تەوفیقمان ئەدا و تەقوا ئەکاتە ئەوەی کە ئێمە ڕابکێشێ، ئینجا ئەم هەوڵانەی کە کردوومانە بۆ کۆکردنەوەی زادەکان ان شاء اللە لە ڕۆژی قیامەتا هەمووی دێتەوە ڕێمان، خوای گەورە لە گوناهی ئێمەش و لە گوناهی ڕاغیبی ئەسفەهانیش ببورێ، خوای گەورە ئەم دەرسانەی کەوا ئەیخوێنین بیکاتە زاد بۆمان، وتزودوا فان خیر الزاد التقوی، وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم.